ناوی بەڕێزە؟ ئەرسەلان. کاک ئەرسەلان بە چیەوە سەرقاڵی کاک ئەرسەلان چ کارێک دەکەی؟ وەڵا هیچ هیچ کارێک ناکەم. هیچ کارێک ناکەی؟ هەر پیاساکەی. بەرێ. هەر خۆشە پیاسە. پیاسە کردن. ئەدی. بە هەر لە خۆشیا بی چۆن هاتووی بۆ فامیلی مۆڵ بۆ بازاری کردن بۆ پیاسە وەڵا بۆ ئەرێ نان وەڵا هەر خواردن نا وەڵا هەر گوتمان پیاسای دەکەین تەماشای جلوبەرگ و شتی وا دەکەین. زۆر حەزت لە جلوبەرگ هەیە؟ حەزم لە shopping ە. بازار کردن. بەرێ. مهم شت بکڕی ئیتر گرنگ نییە. ئەدی ئا. جلە زیاتر شتێک. گرنگی بە چ شتێک ئەیت کە ئەیکڕیت؟ بە پێلاو زۆر گرنگە بوو. دەست خۆش. بەلێ. ئەڵێ collection ی پێلاوم هەیە لە ماڵەوە هەر ناشکەمێ بەس حەز حەزەکەم هەمبی. ئەها ئەڵێ شوێنێکم هەیە لە ماڵەوە بەس پێڵاو دەکڕم و دایەنێم ئەگەر لە پێشینەکەم بەس دایەنم حەزی بە ڕیزکردنیەتی بە بەلێ. دانانێتی زۆر چاکە لەگەڵ پرسیار و وەڵاما چۆنی کاک ئەرسەلان؟ زۆر خراپ. زۆر خراپ ئێ گەر ئاسانکاری و بۆ بکەم. باشە گەر هەدیە و شتیشی با ئەی هەبی چۆن باش. قابیلە ئێ. بەرنامەی مایکە سوورەکە یعنی هەدیە. بەلێ. وایە؟ وایە. باشە پرسیارت لێ یەکەم شەقامی موتەنەبی لە کام شارە؟ شەقامی موتەنەبی؟ موتەنەبی. لە لە ئیراقە یان لە دەرەوەی لە ئیراق؟ ئێراقە. لە جنوبە یان لە شمالە؟ ئەی بۆ وەڵامەکەم پێ نەڵێم پێڵێمەوە ئێستا لە بەغدایە هەڵبژاردن تێمێ لە بەغدایە تەواو دەست خۆش بێ ئەی بۆ بڵێی بە نازانم ئەوەنیە ماشەڵا زۆر زۆر زیرەکی بیان وتی تەوانەیە خۆت زانیت ئەی زۆر چاکە خۆی زیرەکە ماشەڵا خەڵاتێکم پێ بن فەرموو خەڵاتی ئێمە بۆ بەڕێزە دەچینە Texas Chicken بە free نان دەخۆی باشە بەدڵتە حەزە لە خواردنی Texas Chicken هەیە وەڵا هێشتا نەڕۆشتم هێشتا نەڕۆشتوی مریشکە کنتاکیە زۆر بەتامە و زۆر پاک و خاوێنن یەکێکن لە براندە زۆر زۆر باشەکان چن لێ نان بخۆن باشە بەدڵتە سپاس دەکەم لە شتێکی خۆشم بۆ باسکە وەڵی چی بۆ باس بکەم بەسەراتێکی خۆش لە کاتی چوونە دەرەوە لەگەڵ ڕەفیقەکانتا لە کاتی بازاڕی کردنا تۆڵەی بازاڕی زۆرەکەم وەڵی برێم چی شتێکی خۆشمان بۆ باسکەوە تۆزێ پێ بکەنی شتی خۆش بۆ پێکەنینم جارێ هیچم پێ نییە باشە دەی ئەتوانی بەس ئەوە یەکەم جارە یعنی لەگەل مایکرۆفۆن و ئەوانە ڕوبەڕوو دەبم بەڵێ و شتێکی جوانە سپاس دەکەم زۆر زۆر ئاساییە یعنی هیچ شتێکی نامۆ نییە من پێم خۆشە کە خەڵکی خۆمان ئەو شتیان زۆر زۆر لە سادە بێتەوە کە بێنە بەردەم کامێرا بۆ مایک قسە بکەن ینی هیچ شتێکی بۆ جۆرەی دیانە پشڵەژەی بترسی وایە زۆر زۆر ئاساییە دەبیت confidence ت هەبیت و لەگەلی بڕۆی ئەکی لەش ساغ بێ زۆر سپاس سپاس بۆ بەشداریت خۆشحاڵ بووم کاتێکی خۆش خوان لەگەڵ سپاس.